یا خەوێنم. ئەمە پێش ئەوەی کە دەست کەین بە پرۆسەکە، هەنارەکان بڵێین ئەوەی کە بۆ ڕووبەنار ئەشێت زۆر گەورە نەبێ، بەڵام ئاودار و جوان بێ، گەنیوی تیا نەبێ، هەناری لاڕەشە و پیسی زۆر تیا نەبێ. ئێمە هەنارێکی جوان بەکارێنین هەر بۆ خواردنی ناو بازار ڕەشێت، یعنی ئەوە خەڵک ئەتوانێ بیکڕێ و بیخوا ئەوەڵ جار. ئینجا لێ یەکەینەوە یەنینی بە پلاسکۆ لەویا هەڵیە ڕژین، ئەو ژنانە پاکیەکەن، سەروبنیەکەن و جوانیەکەن، ئەوەی کە خراپ بێ هەر هێشتا کەن بڵین هاتووەتە ئەوێ، ئەوەشی لێ فڕێ ئەیەن، ئەیبین بۆ ئەیکەینە ناو پلاسکۆ و ئەیبین بۆ ئاوگرتن. لە ئاوگرتن بە شێوەیەکی جوان ئاوێک گیرێت لای جیازێکی چاک، پاش ئەوە ئەیەنینەوە کە ئەو لەوێ پاڵاوتوێتی، ئێمەش جارێکی کە لێرە بە وردترین شەبەکە ئەیپاڵێوین، ئاگری بۆ کەینەوە، ئەیخەینە سەر و ئەیکەینە ناو ئەو مەنجەڵە هەتا ئەکوڵێ. لەوانەیە 4 سەعات بکوڵێت بە ئاگرێکی گەرم، 4 سەعات ئەکوڵێ، ئینجا خەسە بێتەوە و کاتەی کەین کە سارد بوویەوە ئەیکەینە ناو ئەم دەبانە و بە شێوەی کیلۆ بێ، 2 کیلۆ بێ، هیوا هەیە 5 لیترێ بێ، هیوا هەیە ئیتر بە پێی ئیشەکەی خۆی چەنی بوێ، حەز لە چەند بکە ئاوا. وەڵا پێویستی بە گەلە، پێویستی بە گەلە، چونکە بە تاکە کەس و دوو کەس ناکرێ. ئەبێ یەکێ ئاگای لە مەنجەڵەکە بێ، یەکێ هەنارەکە بڕنێ، یەکێ کۆی کاتەوە، یەکێ دووسێیەک سەروبنی بکەن بۆ ئەوەی هەنارە پیسەکان یا ئەگەر هەبوو تێیکەوتبوو هەناری جوان و پوختە بنێرین بۆ بەرهەمەکەمان. لەبەر ئەوە پێویستی بە 7-8 کەس هەیە ئەم ئیشە. هەناری شیرین نابێ، هەناری لاڕەشە نابێ، هەناری ساڵەخانی، سوورە هەنار ئەوەی کە ترشە، کەوە هەنار کە ئەوە مانگێکی کە پێیەگا کەوە هەنار پێڵێن کەوە هەنار، بەڵام کەوە نییە، خۆی ناوەکەی جوان و گەورە و شتێکی ترش و مزر و خۆشە. ئەم هەنارانە یعنی ساڵەخانی گەورەکان نا، ئەوانەی کە گەشتوتە مەرحەلەی گەشتن، وردەکانی و ئەوانەی کە هێشتا زۆر جوان پێ نەگەشتون بەڵام ئاودارن، ئەوانە هەر هەمووی بۆ ڕووبەنارەشێت. ڕووبەنار نە ئاوی تێکرێ نە هیچ مادەیەکی کەی تێکرێ، ئیتر هەیە ئێمە ناڵێین، بەڵام لەوانەیە فڕوفێڵی تێ بکرێ، لەوانەیە هەناری خراپ بەکاربێ، لەوانەیە لیمەدۆزی و تەمر هند و نازانم خورما و ئەو بابەتانە بەکارێن، ئەڵێ بە هەرزانەی فرۆشن، ئەوە تەسیر لە ئیشەکەی ئێمە ناکات. ئێمە مشتری کە هەن ڕووبەنارەکەی ئێمە بینێ خۆی ئەزانێ چییە، بە مەزە و مەزاقیا ئەزانی چییە. هەر یعنی ئێمە بۆ تێست بڵێن دەبەیەکمان داناوە، ئەو برادری یا ئەو خوشکەی یا ئەو کەسە ئەو گەشتیارەی کە ئێوێ بیکڕێ سەرەکەوچکێک خاتە دەمی، ئەگەر سەرەکەوچکێکیش لەو بخاتە دەمی زۆر زۆریان فەرقە، یعنی هەست بە خۆشی و تام و لەزەتی ئەمەکە، بەڵام لە عینی کاتا ئەو بە شێوەیەکی کە یەتە بەرچاوی و لە مەزاق یا مەزاجەکەی ئین نییە. جاری وا هەیە هەر بۆ هیوایەتە، جاری وایش هەیە خۆ ئەگەر کاسپیش کەین و پێویستیش شتێکیش پارە پیاکەین خۆ خراپ نییە بیین بە سەماد بۆ پین و بۆ هەڵپاچین و بۆ خزمەت و کێڵانی باخەکە، ئەوەیش هەر خراپ نییە. بەڵام ئێمە وەکو بڵێ حاڵەتێک زۆر مهتەم نین پێی کە. بڵین وەڵا ژیانمان لەسەر ئەوە ئەڕوات. ئەگەر زۆر بکوڵێ زۆر خەست بێتەوە زۆر خەست بێتەوە تاڵە بێ ڕەشە بێ ئەو تەعم و مەزاقەی خۆی ئا مەرحەلەیەکی هەیە ئەبێ لەو مەرحەلە ئەبێ کە ئاواو لێ کرد لە کەوچک بچۆڕێ کە بە کەوچکەکەوە گیر بوو نەچۆڕا زۆر خەست بوو ئیحتیمالە لە ئینەکەی لە تام و لەزەتەکەی کەم کاتەوە گەیشت ئەگاتە مەرحەلەی وەکو بڵێی سووتان. ڕووبانار شتێکە هەم دەرمانە هەم خۆراکە هەم شتێکی چاکە یعنی خەڵک بەکاریەنێ بۆ زەڵاتە بۆ برنجی قوبڵی بۆ دەرمان بەکاریەنن ئەوانەی کە بڵین زەخت و نەخۆشیەکانی دڵیان هەیە بەکاریەنن ئەوانەی کە سەرێشەیەکیان لەگەڵایە نەوعێکە ئەوە ئەوانە بەکاریەنن. بۆ دابەزانی زەختیش شتێکی چاکە. من تەقریبەن ئەوە بۆ شانزە ساڵە چێ بۆ شانزە ساڵە چێ لەگەڵ باخداریام ئەم باخەمان ئەم عەرزەمان هەبوو کردمان بە باخ و بیرێکمان بۆ لیاوە و ئیتر لە خوا بەزیابێ ئیشەکە خراپ نییە وردە وردە خزمان و خوشک و خوشکەزا و برازا و ئامۆزا و ئەوانە یەن هەموو جارێ هاوکاریمانەکەن هەم وەک سەیرانیشە هەم وەک ئیش و کارەکەشمان بە ڕێیەکەین.